ئێمە گەر بچینە ناو سیاسەتی بە سەربازبوون، یانی خۆی بە سەربازبوونکردن ئەوەیە کۆمەڵێک گەنج یان کۆمەڵێک خەڵک بە پێی تەمەنەکان، بە پێی گونجاوی جەستە و لێهاتوویان، تۆ بە سەربازیانەکەی بۆ دروستکردنێکی هێزێکی سەربازی پتەو بۆ بەرگریکردن لە خاک و نیشتیمانت. ئەمە لە ڕووی ئەرێنیەکەوە پێویستە، یانی هەموو جێیەک، هەموو وڵاتێک پێویستی بە ئەوەیە هێزێکی سەربازی پتەوی هەبێ بۆ بەرگریکردن لە خاک و نیشتیمانی خۆی و بە تایبەتی ئێمەی کوردیش بەڕاستی کە ئەبینین هەمیشە بە درێژای مێژوو دوژمنمان هەبووە و دوژمنەکانشمان هێزێکی سەربازی بەهێزیان هەیە، هەمیشە ئێمە هاوسەنگیش ناهاوسەنگیەک هەبووە لەناو لە بەرامبەر بە دوژمنانمان. سەرباری ئەمەش لەبەر ئەوەی هەمیشە کە بینومان هێزە سەربازیەکانمان بە گیانێکی فیداکارانەوە کە بەرامبەر بە دوژمن وەستاونەتەوە شۆڕشەکانیان کردووە، لەبەر ئەوان داکۆکی لە مافێکی ڕەوای خۆیان کردووە. بەڵام لە ئێستادا بەڕاستی بە سەربازبوون کردنی گەنجان دیوێکی تری هەیە. یانی ئەگەر ئەو دیوەی هەبێ کە مەبەستە حەقیقەتەکەیە بۆ سەربازکردن و وەکو داکۆکی کردن و پاراستنی خاک و نیشتیمان و گەلەکەی بێ ئەوە دڵخۆشکەرە. بەڵام دیوێکی تری هەیە، دیوەکەی تر ئەوەیە کەوا ئێمە ئەیبینین ئێمە هێزی پێشمەرگەمان هەیە کە ئێستا ئێمە قەوارەیەکی سەربەخۆمان هەیە، حکومەتێکمان هەیە، مەفروزە کە ئەو هێزی پێشمەرگەیە سەر بە حکومەتی هەرێم بێ، هیچ لایەنێک دەسەڵاتی نەبێ بەسەرەوە، بەڵام بەداخەوە ئەیبینی ئێستا ئێمە هێزەکانی 70 و 80 ئەبینی هەر یەکەو سەر بە لایەنێکی ناو ئەم دەسەڵاتەن. ئا لێرەش بە سەربازکردنی گەنجان دووبارە ئەو مەترسییە هەیە کە دووبارە دەسەڵات ئەم گەنجانە بە سەرباز ئەگرێتەوە دووبارە بۆ مانەوەی خۆی، بۆ فراوانبوونی دەسەڵاتی خۆی، نەک ئەوەی کە مەبەستە حەقیقیەکەی کەوا داکۆکیکردنە یان پاراستنی خاک و نیشتیمان بێ. ئەگەر لەو ڕووەوە بێ ئەوە شتێکی خۆ دڵخۆشکەرە، بەڵام ئێمە گومان لەوە ئەکەین یان تا ئێستا وا نەبووە، ئەوە تا ئەبینی هێزی پێشمەرگە لە شەڕی داعشایە هێزی پێشمەرگە بوو سەر بە لایەنێک بوو شنگالی بەجێهێشت و ڕادەستی داعشی کرد، خۆ ئەوە شتێکی ئاشکرا و کەس ناتوانێت نکۆڵی لەوە بکا. بۆیە ئەلێرەش بە هەمان شێوە کە تۆ هێزە سەربازیەکەت سەر بە حکومەت نەبێ، سەر بە حکومەتی ڕەسمی نەبێ، حەتمەن لایەنێکی دەسەڵات بەکاری ئەهێنێ بۆ بەرژەوەندەکانی خۆی، ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە ئێمە پێش دەنگدانی دەنگدانی پێشوو کە بینیمان خەڵکانێک زۆر بایکۆتی دەنگدانیان کرد کە وا مەزەنە ئەکرا لە چوار بەشی سێ بەشی بایکۆتی کردبێ. دووبارە هاتنەوە ناوی ئەوەی کە گەنجان بکەن بە سەرباز دووبارە بۆ دەستکەوتنی دەنگەکانیان، چونکە ئەو کاتە کە گەنجان ئەهێنە ناو ناو ئەو لیستی سەربازییەوە وایان لێ ئەکەن کە چۆن بڵێی خاڵی لاواز بەدەست بێنن، کە خاڵی لاوازیان بەدەست ئەهێنن وا ناچاریان ئەکەن لە شوێنی خۆیان بمێننەوە، یانی لەو پێگەیە بمێننەوە و ملکەچی ئەو دەسەڵاتە، ملکەچی ئەو هێزە بن کە بە سەربازیانیان کردووە و وای لێدێ ئەو کاتە ناچار بن دەنگیشیان پێ بدەن. ئەمە لایەنێکیەتی. لایەنێکی تر ئێمە ئەبێ ئەوەمان بیر نەچێ. کاتێک گەنجان پەنا ئەبەنە بەر ئەوەی هەڵگرتنی چەک، حەتمەن لە بێ هیواییەکە، نەک ئەوە ئەو هیوای ئەمەی کە ئیستا هەیە، هیوای ئەوەی نییە کە بۆ چەک هەڵەگرێ بۆ پارستنی خاک و نیشتیمانەکەی، ئەوە بەو باوەڕی ئێمە شتێکی وا نییە، بەڵکو گەنجان چۆن بڵێی مادی ئەکەنە بەردەمیان، لەبەر مادیەکە موچەیەک ئەبینی کە لەو لاوە گەنجان هەموو ئۆتا هەموو خەریجن، هەموو زانکۆیان تەواو کردوە، مەعهەدیان تەواو کردوە، بێ ئیش و کار و کەسابەت ماونەتەوە، هیچ کار و کەسابەتێکیان نیە، هیچ هەلێکی کارێکیان بۆ نیە، دوو ڕێگا ئەکەنە بەردەستیان، یان ئەوەتا بەرەو هەندەران خۆت لە ئاو و بەحر و ئاگر بدە، یان دەرەچی یان دەرناچی، یان ئەوەتا وەتا فەرموو وەرە بە سەرباز موچەیەکی ئەدەینێ و موچە هەیە بۆ سەربازی، بەڵام موچە نیە بۆ ئەوەی کە گەنجێک دامەزرێنێ لەسەر کارێک، یانی ئەمە دیسان خۆی لەوێدا خاڵێکی لاوازی گەنجانە کە دەسەڵات بەکاری ئەیهێنێ بۆ سەربازکردنی گەنجان. لەولاوە بە موچەیەک ئەیهێنێ دڵی خۆشەکا و خود دەستەمۆی ئەکا بە مۆچەکە ئەیهێنێتە لای خۆی، ئەو کاتە ئەویش بە ویستی خۆی بە ئارەزووی خۆی چۆن بیوێ ئەم دەسەڵاتە بەکاری ئەیهێنێ. ئەمە ڕوویەکی تریەتی. ڕوویەکی تری ئەوەیە کە ئێمە گەر بچینەوە سەر ئابووریەکە، ئێمە ئەبینین ئیستا کێشەی بوجە و موچە کێشەیەکی هەرە سەرەکیە کە هەموو کەناڵەکان سەرقاڵ بوونە پێوەی، هەموو ڕۆژە باس هەموو کێشەکانی حکومەتی هەرێم و ناوچەکە بە کێشەی موچە و بوجەوە سەرقاڵ کراوە. دەی باشە ئەگەر کێشەی موچە و بوجەمان هەیە بە سەربازبوونی گەنجان ئەویش بوجەیەکی تایبەتی ناوێ؟ ئەی بۆ بوجە هەیە بۆ ئەوەی کەوا گەنجان بە سەرباز بوون بکەی؟ ئەی بۆ بوجە نیە بۆی پرۆژەیەکیان بۆ دروست کەی؟ ئەی بۆ بوجە نیە بۆی کە گەنجان ئەیانە هاوسەرگیری بکەن تۆ یارمەتیەکیان بدەی؟ یانی کۆمەڵێ شتی تر هەیە، کۆمەڵێ پرسیاری تر دێتە ئاراوە کە خۆی لە خۆیدا گومان لەم بەسەرباز بوونە دروست ئەکا. ئەمەش بۆیە ئێمە هەمیشە ئەڵێین دەگەڕێینەوە سەر ئەو خاڵە. سەرباز بوون بۆ گەل و نیشتیمان بێ، بۆ پارێزگرکردنی لە گەل و نیشتیمان بێ، شتێکی پێویستمان بەڕاستی پێویستمان بۆیە هێزێکی پتەومان هەبێ. بەڵام ئەو هێزە پتەوە بۆ بەرگری کردنی لە نیشتیمان نیە. لەبینەوە ئەبینین ڕۆژانە ئێمە داگیرکاری تورکیا دێتە. سەرمان، کوا بۆ نابینی هیچ هەڵوێستێکیان لەلایەن ئەم دەسەڵاتەوە، هیچ هیچ لایەنێک لە لایەنەکانی ئەم دەسەڵاتە هەڵوێستیان نییە بەرامبەر بە جگە لە ئازادیخوازان، جگە لە وڵاتپارێزان هیچ کەسی تر نایەتە سەر شەقام، تەنانەت بۆ سەر شەقامەکە بە ڕێپێوانێکی مەدەنیش داکۆکی لە ماف و قوتی خەڵک بکە یان داکۆکی لەو دژ بەو ئەو داگیرکاری کە ئەکرێ بەسەرمانێ نایبینی ئەو هەڵوێستە نابینی ئەی یعنی چی تۆ ئەو هەموو گەنجە ئەهێنیتە لای خۆت و بە سەرباز بوونێکی مەبەست چییە لە پشتی ئەو بە سەرباز بوونەوە ئەلێرەوە جێ مەترسیدارەکەیەتی کە تۆ ئەبینی هەمیشە ئەم دوو حزبە دەسەڵاتدارەکەی کە لە ناو حکومەتانەوە حکومەتیان قڕ کردووە بۆ خۆیان هەردوولا چەکداریان هەیە و ئەمەش خاڵێکی ترە ئەتوانن بڵێن بۆ ئەو بۆ چۆن بڵێ چارەسەرکردن یاخۆ بۆ ئەو هاوسەنگیی لە بینی خۆیانە لە هاوسەنگی سەربازیدا لە بینی خۆیانە پەنا بەرنە بەر ئەوەی بە سەربازکردنی گەنجان یەکێتی بە لای خۆیان بیبا پارتی بە لای خۆیان بیبا ئەمە لە بیرمان نەچێ ئێمە شەڕی براکوژیمان هەبوو هەموو پێشمەرگەمون بەل یەکێتی تەوت کە سەربازەکەی کە ئەکوژرا هەر پێشمەرگە بوو ناوی، ئەمەی ئەم لاشەوە هەر پێت ئەوت پارتیش بوو هەر پێشمەرگە بوو ناوی، لە کاتێکا بەرامبەر یەکتری ڕاوەستابوون یەکتریان ئەکوشت و خوێنی یەکتریان ئەڕشت، ئەمە لە پێناوی چی بوو؟ لە پێناوی دوو دەسەڵاتی حزبیا بوو نەک لە پێناوی خاک و نیشتیمان، نە لە بەرامبەر تورک ئەم خوێنەیان ڕشت، نە لە بەرامبەر عەرەبی فاشست ئەم خوێنەیان ڕشت، نە لە بەرامبەر فارسی فاشست ئەم خوێنیان ڕشت، بەڵکو خوێنڕشتنەکە لە ناو خاکی خۆیان بوو و شەڕی براکوژی بوو و ئەم شەڕی براکوژەش یەکەم جاریان نەبوو وان لە مێژووە مێژوویان پڕە لە شەڕی براکوژی و بە سەربازکردنی گەنجانش بە هەمان شێوەیە دیسان بۆ دروستکردنی ئەو دەسەڵاتەیە و وەکو چۆن بڵێ من هێزم لە تۆ زیاترە و بڵێ هێزم لە تۆ زیاترە بەم شێوازەیە ئەمەش دووبارە یانی ئەتوانی بڵێن خاڵێکی مەترسیدارە دووبارە هەڵگیرسانی جەنگێک بێ بۆ بۆ بەدەستکەوتنی دەسەڵاتەکانیان چونکە ئێمە ڕۆژانە ئەیبینین لەسەر پێگە و مەنسەب و کورسی ئەوان شەڕە کورسییانە ڕۆژێک بەرامبەر بە یەکتری ڕۆژێک هەردووکیان دژ بە بەغا دوایی دووبارە ئەچنەوە لای بەغا ملکەچی بەغا ئەبنەوە بەم شێوازانەی لەناو یارییەکە ئەسوڕێنەوە خەڵکەکەشیان بە خوانەوە سەرقاڵ کردووە هەمووشی بۆ مەسڵەحەت و بەرژەوەندیەکانی خۆیان و هیچ دووریش نییە دووبارە بە سەرباز بوون و خۆیانەوە پتەو بکەنەوە ئەمجارە ئەگەر لە ڕێی دانوستان و ئەوانە نەگەنە ئەنجام ترسی براکوژی دووبارە دووبارە بێتەوە. ڕاستە جار وا هەیە ئەڵێ ئێمە شەڕی براکوژی ناکەین، بەڵام پێگە و مەنسەب و دەسەڵات ئەوەنە بەرچاوی کوێر کردوون کە ئەوان بتوانن قوربانی بە بە قوت و مافی خەڵکەوە بدەن، بە بە ئەم قەوارەوە بدەنەوە تا ئەبینین ئێمە لە بیرمان نەچێ ئابوورێکی سەربەخۆمان هەبوو، لەبەر چاوچنۆکی دەسەڵاتخوازی خۆیان ئابوورە سەربەخۆکەیان لە دەست دا. ئەوەتا ئەمڕۆ قەوارەی هەرێم بە هەموو وڵاتانی جیهانیش ئەوانەی کە دەستیان هەبوو لە دروستکردنی ئەم قەوارە ئەمڕۆ خۆیان پێمان ئەڵێن کورد ناتوانێ ئەم قەوارەیە بەڕێوە بەرێ یانی ئەمە پەیامێکە ئەیدەنە گوێی کورد ئەمان هەر چاویان نابینێ یان بڵێم چاویان کوێرە ئەبینێ بەڵام کوێرە لە بەرامبەر ئەو حەقیقەتە بەرامبەر ئەوە کەوا ئێمە لە بەرامبەر چ مەترسیەکین ئەم قەوارەیەش بەڕاستی بە خوێنی شەهید بەدەست هاتووە، بە جەرگسوتانی دایک بەدەست هاتووە، بە هەتیوکردنی ڕۆڵەکانی ئەم نیشتیمانە بەدەست هاتووە، بە ئازایەتی ئەوان نەبووە، بەڵام ئەوان ئەمڕۆ ئەبینین زۆر زۆر بێباکانە لەبەر کورسی و دەسەڵات و مەنسەبی خۆیان قوربانی ئەدەن بە هەموو شتێکەوە، ئەوەتا ڕۆژ بە ڕۆژ قوربانیەکان ئەبینین لە بەرامبەریان چۆن بەرچاوخمانەوە ئەم قوربانیانە ئەدەن بە قەوارەکە، بە داهاتەکەی، بە ئابووریەکەی ئەیدەن. بە هەمان شێوە هیچ دووریش نییە ئەم بە سەربازبوون کردنەی خەڵک وای لێکەن خەڵک برسی ئەکەن ناچار ئەکەن ئیتر ئەگەر بە سەربازبوون بێ بە هەرچیەک بێ لە ژێر بڕێک پارەی کەمە کۆنتڕۆڵیان بکەن و ئەو کاتە چۆن بیانەوێ ئەوها بەکاریان بێنێ. وە ئەم دەسەڵاتەش بۆی بگا بە ئامانجەکانی هەمیشە وەک ئەبینی هەموو شتەکانی قۆرخ کردوە بۆ خۆی لەوانەیە سۆشیال میدیا کە ئەبینین بە ڕۆژانە لە ڕێی سۆشیال میدیاوە چۆن بڵێ حەز و خولیایەک بەرامبەر بە گەنجان کۆمەڵێ ڤیدیۆ ئەهێننە سەر سۆشیال میدیا و کۆمەڵێ گەنجی چەکداری کە تێی جسمی پڕ و ئیتر بە جلی جوانەوە و بە عەسکەریەوە و دائەنیشن و بە دوای سەربا بە دوای بەرپرسێکەوەن وا ئەزانین ئیتر تەواو کە تۆ چویتە ئەوێ و بە بڕێکی پارەی وا خەیاڵی باس ئەکەن لە ناو خۆیانە و لە سۆشیال میدیاکان وایان لێ هاتووە بە زۆر زۆر بە ئاشکرا باس ئەکرێ وای لێکە گەنجان ڕابکێشێ وابزانێ ئەمە تەواو ئیتر لە شوێنێکی ئیسراحەت و توانێ و بڕە پارەیە وەرگرێ بەڵام نازانێ لەوەی کەوا ئەم لە پشتی ئەم ئەم جۆرە ڤیدیۆیانەوە شتێکی حەقیقەتێکی تر هەیە زۆر زۆر جیاوازە لەسەر ئەو ئەوەی کە لە ڕۆی سۆشیال میدیا پیشانی خەڵکی ئەدرێ ئەمەش وا ئەکا گەنجان کە ئەوەندە بێ ئومێد بوون ئەوەنە بێ کار و کەسابەت بوون ئەوەندە یعنی محتاج بوونە ئەوانیش مەجبور یعنی وای لێ دێ ناچار باوەڕ بەو بەوانەکەن بەڵام کە وەک وتم ئەکە ئەچنە ناو بابەتەکەوە خاڵی لاوازیان ئەگرن ئیتر ئەو کاتە ناتوانن بێنە دەرەوە. ئەگەر وا نەبێ دەی باشە ئەوەتا ئێمە پێشمەرگەمان هەبوو بە چەنەها پێشمەرگە بە ماڵ و مناڵەوە خۆ مووچەی هەبوو ڕووی لە هەندەران کرد و لە ئاوی ئیجەیا خنکا یاخود بە لە لە سەرماکانی ئەو وڵات وڵاتە ساردانە هەموو ڕەق بوونەوە لە سەرما خۆ پێشمەرگەی تیا بوو خۆ مووچەخۆری تیا بوو بۆچی ڕۆیشتن بۆ ئەوێ ئەگەر ئەوەندە خۆش بێ سەربازی ئەوەندە خۆش بێ لەژێر ئەم دەسەڵاتەیە بۆچی ڕائەکەن؟ بۆچی ڕازی نابن بەو ژیانە؟ بۆیە ئەمە دیوە حەقیقەتەکەیەتی کەوا لەبەرچاو خەڵک بە لە ڕووی سۆشیالەوە شاراوەیە. بە شێوازێکی تر ڕووکەشی ئەکا پیشانی خەڵکی ئەدا، بەداخەوە تر گەنجانیش ئەبنە قوربانی ئەو ئەو جۆرە ڕیکلامانە و بەدوای ئەو بابەتە ئەکەون. ڕاستی گەنجان هێزێکی چۆن بڵێی کاریگەری ئەبێت لەسەر لە هەموو شوێنەکە دەست بدا بە هەر شتێکەوە بەهۆی هێز و لێهاتووی گەنجان و ئەو هێزە بزوێنەری کە هەیەتی. بۆیە گەنجان ئەلێرە ئەگەر ئەو هێزە بزوێنەرەی بەبێ بیرکردنەوە، بەبێ تێفکرن، بەبێ ڕێکخستنەوەی خۆیان لە جیاتی ئەوەی شتێکی سوودبەخش ببەخشن بە نیشتیمانەکەیان، ببەخشن بە کۆمەڵگاکەیان، لەوانەیە بە خراپ بشکێتەوە بەسەریان. بۆیە لێرە وشیاربوونەوەی گەنجان زۆر زۆر گرنگە. گەنجان ئەبێ زیاد وشیار بن، ئەبێ گەنجان ئەو بەهرەی کە لە ناخیانایە، ئەو بەهرەی هەیە داکۆکی بکەن لە مافەکانی خۆیان بۆی بتوانن هەریەکە لە گەنجێک چ بەهرەیەکی هەیە بتوانێت لە ڕێی ئەو بەهرەیەوە خزمەت بە گەل و کۆمەڵگاکەی بکا و گەنجان ئەگەر وشیار بن ئەتوانن بە بێ ترس بە یەکڕیزی بە هاتنەوە لای یەکتری بتوانن بە هەموویان بە یەک دەنگ داکۆکی لە مافەکانیان کەن و وا بکەن ئەم دەسەڵاتە ناچار کەن بە بە خۆیا بچێتەوە و گوێ لە داخوازیەکانی گەنجان بگرێ و جێبەجێشی بکا. گەنج هێزێکی وەک وتم بزوێنەری هەیە، گەنج توانایەکی لە ڕادەبەدەری هەیە، ئەگەر بە یەکگرتنەوە بە هاتنەوە لای یەکتری بە شێوازێکی تەندروست و وشیارانە بێنەوە لای یەکتری، من لەو بڕوایەم گەنجان بگەنە ئامانجەکەی خۆیان و بگەنە ئەو هیوا و ئاواتانەی خۆیان کە خۆیان مەبەستیانە و کە بۆ خزمەتکردنی چ خۆیان و چ کۆمەڵگاکەیان بێ.